هیچ هەڵدەگەی بووی کە قەیرانی دارایی چارەسەر بکرێت. فەرمووە کارە باشتو. گرفتی نەبوونی کارەبای نیشتیمانی لە ماڵە هەژارەکانەوە بۆ کۆنگرێ ڕۆژنامەوانیەکەی نێچیروان بارزانی و مەلا بەختیار کە لە ناوەڕاستی کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا کارەبای نیشتیمانی بڕا. سەر ڕای کەمیەکەی کارەبای نیشتیمانی لە سلێمانی بووەتە کاسپەر و کاتوساتی پێدانی کارەبا لای هاوڵاتیان ڕوون نییە بۆ جێگیرکردنی سەعاتەکانی پێدانی کارەباش. بەڕێوەبەرەتی کارەبای سلێمانی پرۆژەی بیستەمپێری لە قەزا و ناحیەکانی دەوروبەری سلێمانیدا جێبەجێ دەکات. ئەوانەوە بەڵام دیارە ئەمساڵ چۆنەڵێی بەناچاری لە کۆمەڵە شوێنە جێبەجێ کرا، سوودیشی لێ بیندراوە لەو شوێنانی کە دانراوە بۆ نمونە لە سێ سایق و شارە زۆر و لە قەلەکان و لە دوکان و لە ماوەت و لەو شوێنانە خەڵک سوودی لێ وەرگرتووە، کێشە فەنیەکانمان کەم بۆ توانێ و توانراوە سعاتەکانی پێدانیان بۆ زیاد بکرێ. دیارە لە ئێستاە لە شارۆچکەی پیرەمەگرونیش لە قۆناغی جێبەجێکردنایە و هەوڵە درێ لە شارە زۆریش لایندەیەکی نزیکا دەست بکرێ بە جێبەجێکردن و لەگەڵ لە گەڕەکی قەرەتۆغانی ناوشاری سلێمانیش جێبەجێ کرێت، بەڵام ڕەنگە قورسە بتوانین لە ناوشارە جێبەجێ بکەین. سلێمانی لە ڕێگەی پرۆژەی کارۆئاوی دوکان و دەربەندیخان و پرۆژەی غازی چەمچەماڵەوە زیاتر لە نیوەی کارەبای هەموو هەرێمی کوردستان بەرهەم دەهێنێت، بەڵام تەنها لە سەدا ٢٩ کارەبای بەرهەمهاتووی پێدەدرێتەوە. ئەوەی کە دەمێنێتەوە دەنێدرێت بۆ هەولێر و دهۆک، ئەوەی جێگای سەرنجی هاوڵاتیانە. تەنها لە سلێمانی پرۆژەی بیست ئەمپێری جێبەجێ دەکرێت. لە کاتێکدا هەولێر و دهۆک کارەبا لە سلێمانیەوە وەردەگرن. و ئەو کارەبای کە لە سلێمانی بەرهەمێنێت ئەچێتە تۆڕی کارەبای هەموو کوردستانەوە، بۆیە یعنی شتێک نییە مەسەلەن کارەبایەک بڵین من لە سلێمانی هەم، بەڵام زەرورە کارەبا لە هەموو شارێکە بەرهەم بێ بۆ ئەوەی لۆسس کەم بێتەوانێ، بۆ ئەوی لە ڕووی فەنیەوە ئیسفادی لە بکەی لە ڕووی ڤۆڵتیەوە. بەڵام ئەمە مەعنای ئەوە نییە تۆ ڕەبەت نەبی بە هیچ شوێنێکی ترەوانێ، یعنی ئاساییە پێنجێن بەڕای من کارەبا لە ئێرانەوە وەربگرێ، ڕەنگە باشتر بێ وەک لەوەی مەسەلەن لە بەغاوە بۆی بهێنیت، بۆ ئەو وەختە کولفەی هەرزانترەکەوێ لۆسس و ونبوونی کەمترە بێتەوانێ. هەموو ئەمانە شتی فەنین، بۆیە بە بڕوای من کێشە ئابووری و تەکنیکی و ئیقتیسادی و کارەباییەکان پێویستە لە ڕووی فەنیەوە چارەسەر بکرێن، نەک لە ڕووی سیاسیەوە. بەپێی زانیاریەکانی پەیام، بەهۆی پێنەدانی سوتەمەنی باوێزگەکانی بەرهەمهێنانی کارەبا و نۆژەن نەکردنەوەیانەوە، کارەبای نیشتیمانی لە ٤٥٠٠ مێگاواتەوە بۆ ٢٥٠٠ مێگاوات کەم بووەتەوە. بە شێوەیەک لە پارێزگای سلێمانی ٢-١ و لە هەولێر ٢-١ و لە دهۆکیش ٧-١ بەرهەمهێنانی کارەبا لە کار کەوتوون. بەڵام پرسیارەکە ئەوەیە بۆ تەنها سلێمانی باجی کەمی کارەبا بدات و هەر ڕۆژە و سیستەمێک و پرۆژە و بڕیارێکی لەسەر تاقی بکرێتەوە. ئیحسان سابر، کەناڵی ئاسمانی، پەیام، سلێمانی.